خزمەتی بکەن. دەست خۆش بێ خوا زۆر زۆر سپاس. مەمنون دەستت زۆر خۆش بێ. چاودار. سپاس. دەستتان خۆش بێ. توانا عەبدولڕەحمان یەکێکە لەو خاوەن پێداویستە تایبەتانەی شاری سلێمانی کە هەردوو قاچەکانی لەدەستداوە و بە هاوکاری خێزانەکەی و بە لێخوڕینی عەرەبانەکەی بە ئامانجی زیادبوونی ڕێژەی سەوزایی لە شارەکەی لەگەڵ هاوڕێ خاوەن پێداویستە تایبەتەکانی ماڵەوماڵی گەڕەکەکانی سلێمانی دەکات و هەر ماڵە و درەختێکی پێ دەبەخشێت. سەوزکردنی ژینگەی کوردستان و شاری سلێمانی بە تایبەتی، پڕۆژەکەی ئێمە نەمامە بەسەر ماڵاندا دابەشی ئەکەین، بە ئامانەتەوە ئێمە ئەیگەینە ئەو ماڵانە و بەڵێنی ئەوەیشیان لێ وەرەگرین کە بە ئامانەتەوە ئەوانیش بینێژن و خزمەتی بکەن. ئێمە لە ڕێگەی ئەم پڕۆژەیەوە هەوڵی ئەوە دەین ژینگەی کوردستان ژینگەیەکی پاک و خاوێن و ژینگەیەکی ڕێک و پێکمان هەبێت. بە مەبەستی بڵاوکردنەوەی هۆشیاری ژینگەیی و بەشداری پێکردنی هاوڵاتیان بە ئامانجی زیادکردنی ڕووبەری سەوزایی لە شاری سلێمانی، ڕێکخراوی سروشتی کوردستان بە هاوکاری یەکێتی کەمئەندامان هەڵمەتی نەمام بەخشین بە هاوڵاتیان ڕێکدەخەن، خاوەن پێداویستە تایبەتیەکانیش ڕایدەگەیەنن، مەبەستمانە بەم هەڵمەتە هاوڵاتیان هۆشیار بکەینەوە لەوەی کە ژینگەیان خۆش بوێت و بایەخ بە سەوزایی شارەکەیان بدەن. مەبەستی ئێمە لەم چالاکییە بڵاوکردنەوەی هۆشیاری ژینگەیە لای هاوڵاتیانی بەڕێز کە خۆی بینێتەوە لە زیادکردنی ڕێژەی سەوزایی لە کوردستان و پارێزگاریکردن لە ئاووهەوای کوردستان. بە هیواین هاوڵاتیانی بەڕێز لە ئاست ئەو متمانەیە بن کە ڕێکخراوە ژینگەییەکان پێیانەکەن. بڕی 150 نەمام دابەشەکەین بەسەر هاوڵاتیانە کە ئەرکی چاندنەکەی ئەکەوێتە سەر جەنابیان و چەند کەسایەتیەکی تریش بە چەند نەمامێک بەشداریان کرد یانە حدودی ئەچێتە 250 نەمامێک. مانێ لەم ڕێگەوە خزمەتێ بە هیچ نەبێ بتوانین خزمەتێ بە نیشتمانەکەمان بکەین، بتوانین بار تاکێکی کۆمەڵگا بکەین. بۆیە ئەگەر یەک من ئەم نەمامە ئەچێنم سپێری ڕێبوارێکیان هەر کەسێک هات بتوانێت لە بن سێبەریا لە بن سێبەرەکە بتوانێت پشوویەک بات. بە کارێکی زۆر باش ئەزانم دەستخۆشیان لێ ئەکەم سروشتی شارەکەمان جوانەکات ماڵەکانمان ئاوادانەکاتەوە. کارێکی زۆر زۆر گرنگە دەست خۆشتان لێکەن هیوای سەرکەوتنتان بۆ ئەخوازین ئەمە ژینگە پاکەکاتەوە لە نەخۆشی لە هەموو شتێ بە دوورمانەکە هیوادارین سەرکەوتوو بن دەستان خۆش بێ هەر لەم کارە بەردەوام بن. لە هەڵمەتی نەمام بەخشینەکەدا خاوەن پێداویستە تایبەتەکان تەنها ئامانجیان هۆشیاری ژینگەی و بەشداریکردنی هاوڵاتیان بوو بە مەبەستی زیادکردنی ڕێژەی سەوزایی شارەکەیان، لەو هەڵمەتەشدا زیاد لە 200 نەمام دەبەخشنە هاوڵاتیان و داواش دەکەن هەمووان لە خەمی ژینگە و سەوزکردنی شارەکەیاندا بن. زیاد هەورامی، KNN، سلێمانی.